baş. Am kaytaç am baş. ام کاتتان باش بخیر بن بس چاو خوش حالم فرصت کا بقوز موا لدلوا فیروز بای یادی دا مزرانی 235 سالی شار حیاتک او کو جناب امام دلال همیشه و شار حیاتک شاری حلمت قربانی سلیمانی بکم ک باور ناکم کس کی بل کوردستان لا هر چهار پارچه که کردستانه قرزرباری سلیمانی نبیه با ادبی با میجوی با کردائیتی کهی با قربانی کانی با دلنوایی خلقه کهی با مهربانی خلقه کهی با وی که هیچ کناغی که تنگانه لمیجوی هاوچرخی کردنیه سلیمانی داینموی حلسانوی کردائیتی نبو بید بایه پربدل پیروز بایی لنوکانی دامزرینرانی شارکه کم ولا همو اواني كا هم لسليم خلقي سليمانين هم امامانانش كا تماني سياسي قمان لثماني مختفيتي ولا صالي حفتا وبينجو تايسا لسليماني ودوري بري بدو تسر هروا اميوه هاوسوزي قم برامبر بهمو او كردو غير كرداني لسنودي بلوروسيا و بولونيا وانا لمسر ماوصوليا جانی که سخته بنسر و داخوا به های جانی که نخوش لکردستان کوچکن و به داخی شواتای سی چتی اروپا لمعاناتی گلانی یکو یا مچناگا و لباتی اوی درگاکان بکنه و ولاتی که که پولینیا 40,000 سربازی نردوه دیواری که مروهی پولینیا دروز کردوه که جنی سکبر و منال و گنجی خلکی ام ولاتانه نتوانن بچن هیچ نبه نوایک بدوز نوا با آسوده بشین آمده بوان میدیا عزیزکان من دوینه بلینم دا امرو ولامی پرسیارکان تان بدم اوا و اوانده اتوانم باسی جاراوی کردنی خومن تان مو بکم و اوانده چارچوی لیکولینو بوارم ادا هندگ اماجا و هندگ رونکنوش تان دسر بدم چونکه همو اوانی لیاسا شارزان ازانن همو کیسیک کل لیکولینو بو ناده ناکره پیش توابونی لیکولینو اوی بشه کل ناو چشکا لپرسکا بچه تناور دکاری و ببیت مایی اوی که پروسی لیکولینو تیگ بچید بله من ببی املا اولای لیم لناو یکی تین اجتماعی کردستان جا خوادو کراوم و دوسیه منگیش پیش هشتی تموز ام تا سرانجامی پشکنین امم بودر کود بیا سرانجامی پروشی او کسانی پروشی خلقی اوکو ایمن دزین بزانیاری که کرد که بابم بلا بختیار فیگه خود کوا بله من لراستی بحکم اوی که لجیان ما خرابه یکم نکرد و دیگه لکردائیتی لجیان ما فایل منیه هیچ دولت اگل دولت هکانی اقلیمی گمانی لحلویسی کردائیتی من نیا سنگرکان شایدن که پیش برگه بوم خوناخ سختکان ازانن خلکانی وکو یمت چی مان کردوا و لناوی چی تیا یعنی لجناب امام جلال و تا آخر سر کرده دامزینر همو یمت دوست بوین همو هاو سنگر بوین هاو خباد بوین وا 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 یعنی من هیچ گمانی کم لخوم شکنه برد و کاری که به توانی و برانبر با من انجام بدهید بایه بروها بکن سه دانه هفته او زانیاری پیم گیشت فراموشم کرد لیکم ادایه و بو هو کار چیم کردوها لکونگره بیدنگوم ده سالاتم همو ده وازم لهمو ده سالاته که ده
بۆی یەکێکی تووشی هیچ قەیرانێک نەوێ بۆی ئێمەمانانەوە وتمان کاکە ئێمە ئەچین دوورەکەوینەوە. ئەنجومی باڵامان هەڵبژارد بۆ ئەوی ئەوەی بتوانین بە ئارامی لە ئەنجومی باڵاوە خزمەت بکەین. دەسەڵاتی پارە، هێز، حزبی، پلەبەخشینەوە، بازار، پەیوەندیەکان، ڕێکخراوەکان، ڕاگەیان کارەکە هەموومان بەرجێشتووە. وتمان ئەوانە لە نێم بەبا بێمە نەوەی نوێین و یەچێتی نیوەکەینەوە من بە تاقیکەینەوە ئەنجومی باڵا شایەتە من یەکەمین کۆبوونی ئەنجومی باڵا وتومە بە هیچ شێوەیەکە منابێ کارێک بکەین و برادرانە نیگەرانکەین ئەگەر سەرکەوتوو بن شانازیان پێوەکەین کە سەرکەوتوش نەبن دوۆی ساڵی ساڵ و نوێوە دەرەکەوێ ئەو کاتی ئێمە ئەتوانین بە جۆری کتتر بینینەوە مەدان وە خاوەنددارێتی یچێتی نیشتیمانی کوردستان بکەینەوە. لە نەکەین بە شانسێک بدەین بەم هەواڵانە شانسەکەمان زیاد لە حەدیش پێدان نەک ئەمەی بەرامەر بە من کراوە ئەوەی بەسەر یەکێتی هێنراوە لە ژار خواردن خەتەرترا. خەتەرەکە لە چیایە؟ خەتەر لەوان نیە یەکێتی لە ڕووی عسکەری وێشکابە. خەتەر لەوان نیە یەکێتی دەوڵەتانی ئیقلیمی و ئامەری لەکەن یا دەوڵەتێکی ئیقلیمی و ئامەری لەکە. خەتەر لەوان یە ئەمڕۆ بەیانی دوو بەیانی خوانەکردە خوانەخواستە شەڕی ناخۆ دەست پێ بکاتەوە. خەتەر لەوایە ئەم سەرکردایەتی و بەشێکی ئەم سەرکردایەتی و مەکتتەبی سیاسە متمانەی یەکێتی نیشتمانی کوردستانیان لە دوای چوارەمین کۆنگرە دابەزان. متمانەی ڕایگشتی ئەمە خەتەرترین ئافاتە دووچارار حزبێک ببێت. زیاد لە 250000 دەوروبەری 300000 دەنگ ئێمە دابەزیوین لە دو هەڵبژاردن. حزبایەتی لە ناویچێتی پراوێزخرا پلەبەخشینەوە بوو بە شتێکی زۆر زۆر تەبیعی بۆ چەند مەسئولێک کە بە ئارزی خۆیان بە ئارزی خۆیان بە پێی زانیاری من 11000 پلیان بەخشیوەتەوە لە ناویچێتی نیشتمانی. بڕۆن سەیری سکرتارێتەکەی من بکەن. زیاد لە 250 فایلی تایە کە من مەسئولی بەکارژێر بووم داوای پلەبەرزکردنەوەیان کردووە بە هەموە چوومەتەوە. ئەوەی بە زنجیرەی حزبایەتی سروشتی گەشەی نەکرد بێت تەوقع ئەم نەکردووە پلەی بەس بکرێتەوە. شایستە نەبوو بێت تەوقع ئەم نەکردووە. بە هەمووی کۆیکەیتەوە لەو ساڵانەی من مەسووری کارگەر بووم سی کەسم بەرز نەکردوێتەوە بە ئەندامی مەکتەبەکان. سی کەس بە هەموو دەسەڵاتەکانی کە هەمان بۆ لە کارگەر. ئەمە خەتەرە بۆ یەکێتی بەڕێی من. بۆ یەکێکی وای خەڵک متمانەی لێسێنێتەوە خەڵک متمانەی لێسێنێت. ئێستا من چیم کرد؟ خەبەرەکەم پێگەیشت دەم کرد بە هەڵاو بگرا بە ئارامی جگەل لە کەسوکار و چەند هاوڕەیەکی خۆم نەبێ بە کەسم نەوت بە کەسم نەوت وا پێویست بوو کە من ئەبێ بڕۆم خۆم فەحسکەم. پێش ئەوەی بە هەواڵ باڵ بڵێم، پێش ئەوەی بە زانیاری بڵێم، پێش ئەوەی بە بەڕێوەبەری گشتی ئاسایشی کوردستان بڵێم کە ئەمە جیهاتی معنی منن ئەبێ یەکەمین لایەن بەمانە بڵێم لێکۆڵینەوەی تیا بکەن. ئەوەشم نەکرد کە ڕۆشتم بە ئەمان چوومە خەستەخانەی خالیدیە دوێنێ سەرگوزەشتەکەم جێڕایەوە کە جەلالەتی مەلیک هاتە سەرخەت کە نەتیجەی فەحسەکەم دەرکەوت بەڵێ تۆ بەم ژارانە ژارخوارد و کراویت دەست بەجێ ئەنجامی لێکۆڵینەوەی خەستەخانەکەم ناردوو بۆ هەواڵ باڵ ناردوومە بۆ زانیاری ناردوومە بۆ دکتۆر خەسرە و هاوشار و برای بەڕێزم وتومە بۆ مێژوو من ڕەنگە ژیان دەرنەبم لەم ماوەیە بەڵام با ئەمەتان لابێ من ئەمە حاڵمە ئەمە حاڵمە. هاتمەوە بۆ سلەیمانی هاتمەوە بە سلەیمانی دوو جار هەواڵ باڵم میلی خۆی عەزێتی کێشە هاو بەلام جارێکیان مەسئولی زانیاریم بینی لەسەر وردەکارێکی قسەمان چوون بۆ ئەڵمانیا ئەمە بە زمانی ئینگلیزی و بە زمانی ئەڵمانی دکۆمنتی ژارخواردکردنی منە لە یەکەمین چرکە ساتی چوونە ناو
خستخانه ویوانتس لالمانیا که باشترین خستخانه لالمانیا و دوام یاسیم خستخانه دنیایه و قسمی تایبتیان بو امکاره هیا و پولیس و تحقیقات جنائی تحقیقیان لازهر خواردن کرنگم کردوا و جوابی همویان هاتوتوا جوابی همویان هاتوتوا راپورتی پروفیسور کم لیکه من سلامه و کچومت ناو خستخانه که تا خود دوخ حافظی لناوی عیتی امر راپورتا کدوایی با انگلیزی و هولی شدین با کردی بلایی بکینوا یک توز تمومش لا تاوانی جهر و خوارد کردنم نیا بوی همو اوانی به هر هوی که ولا کومنتکانی انا وشتیان گمان بخن سر ام جهر خوارد کردنی من من هیوادارم اوانه بخوایانم بچنوا من پیوستیم باو نیا سوالی جهر خواردن بکم لبو خوم جاری لسا پانزه میجوی خوم ننوسی و نوتوا لسا پانزه ننوسی و نوتوا توا میجوم اوانه اترسم تمنم بشم نکا هموی بنوس موا تمنم بشم نکا هموی بنوس موا و یا پیوستیم باو نیا من بیم داستان و سیناریو بخوم حل بستم قد ابا قد شتیوا لمن ناوشه توا اوصل من راو کتایی هاد ایستا آخر قسم چیه؟ آیا که من وتم چند مانگه پیش هشتی تموز ولا ناوی چیتی امکاره برامبر بمن کراوا آیا ایستا پنجه تومت بو کسی کسایتی دریج کم من لو روم کرنوی بو برستانم بلاو کردو تو پیامی روزنامه نوسی و تو ما اگر کسی بگیریه ولا لیکولینو به ناتوانم بلیم او حتا لیکولینو اسلم من ریک او المتهم بری حتا یثبت ادانته تو تاوانبر به تاوان حتا تاوان که اسلم من ری من هیچ کس یک لیر ناتوانم تاوانبر کم بلام دوام وا لدوای لیکولینو که به گمان من پیجری کی وردو پول و حملانی ام کشی کم هر وها ازانم حوال بابلیش او اکا وستا حسنش او اکا بلام لوتا عن دلنیا اکا موا که دست برداری اما فی خوب نابم نکره بلوی توانی برام بر بخوم کراوا نه من درگای لیبردنم کراوا همیشه برواب کن استا او توان باره خوی بیه بولای من بلی من امکارم کدوا بلان بلا برچای امتان عفوی کم خوم وکو خوم عفوی کم شایتم زوره من خلقاتو بو کشتنو عفو مکردوه دو حفته لمو بر کسی اگ نوسینه که ایبلاو کردوه اله کسی اگ عاتبو ملا بختیار مسعودی ملبندی یکی حاجی سلیمانی بمل حاجی مامان کسی اگ هات دیاری که بوه نابم قابی وستی او که بلند لوی شهایتا لحاجی مامان لگلم بو حاکم قایر حاکمی تحقیق بو او که تلا ملبند یک تحقیقه که او کردی وستی که اینا بو سالیود جاری سالیودی که کرده بو که بی خوام لدوی دو منگ همو قشی و اینم حالا وره دوی او پرکی دوی سی منگ امرم طبعا من بو اما بو یک همین جاهر بو میجو شتیک علم سیل بلاتانه و بداخوه هندگ نهینی ایمه و داود ازگانی نکانی حکومت نایزانن خلق نایزانیه اما مسئولانی ایسته یکیتی و حزبکانیش اما مسئول تازانه نایزانن لناو یکیتی جنابی مامدلال جنابی کاکنو شروعان من مسئولی ملفنیه نکان بوم پیوندکانی حکومت ملفنیه نکان اوانا لای ایمه بوین همو کسگ نایزانی بوی لیر بو میجو بوی کمینجاری علم کمال پشدری که لأمن سورکا کشتیان کمال پشدری ایمه نردو مانتناو امن عراقی و پیوندی راست و خوی با یکیتی و با ایمه و هبو و همون یه نکانی امن عراقی با ایمه هنو با اگداری تان و کمال پشدری او پیلانهی برانبر با من کشف کرد
وخبری بۆ نادم وتی فلان یەد بۆلات ئێستا ماوە ئەو کەسەی ئەو تاوانەی بەرامبەر بکردوم وە لە یەکێک لە حزبە کوردستانەکانە ئەندامی لیژنەیەکی شاری سلەیمانیشیانە نامەوێت ناوی بێنم چونکە مناڵی هەیە چکوێنەوەی هەیە نامەوێت سەر شۆڕیان کەم بەڵێ هات گرتمان ئەو نەخوێڕی بوو هەر بە گرتنی ئیعترافی کرد هەر بە گرتنی چونکە ئەو کارە نامەردانەیە بەس بە خوێڕی ئەکرێ بەڕاستی بە پیاوی مرد ناکرێەوە یەکسەر ئیعترافی کرد مەحکەمە ئەمری عیدامی دەکرد ئەمری عیدامی دەکرد چونکە ئەوە قەرارێکی جەنابی مام جەلال و مەکتێبی سیاسی بوو هەر کەسێک سەرکردەیەکی یا کادرێکی یەکێتی بکوژێ سزاکەی کوشتنەوەیە دامانە تا موافقەتی سەرەوەمان بۆ دێ و موافقەتی سەریشەوە هات دانیشتبووین ڕۆژێکیان ئێوارە لە حاجی مامان ژنێک بە چوار مناڵەوە هات ژنێک بە چوار مناڵەوە هات هەر چوار مناڵەکەی خستە کۆشی من وتی باوکیان وا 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 بەڵام من چی لەم چوار مناڵە بکەم چی لەم چوار مناڵە بکەم خێزانم دانیشت بوو هەموو عائلی دانیشت بووین خێزانم وتی بەختیار عەفویکە گوناحە لەبەر ئەو مناڵانە گوناحی عەفویکە عەفوو کرد یەکسەر عەفوم کرد تەعاودێکمان لێەوە کرد کە ئەو کارە نەکاتەوە بڕواتانەیە بکە گەڕایەوە پەیوەندی بە استخبارات کردەوە باشە لە دوای راپەڕی خۆی کرد بە ناو حزبێکە خۆی کرد بە ناو حزبێک عەفوکردن ئاساییە ئینسان کە بەرپرسیار بوو و خۆشی بە بەرپرسیان زانی لە ناو مەلێتەکە دەبێت خەڵک عەفوکا جاری وە هەیە حتا ئەگەر بۆ کوشتنی شەخسیشت هاتە بن ئەوە یەکەم و ئاخر کەسیش نەبووە من بەسەر کوشتنی خۆم یا خەڵکی تر عەفوم کردبێت ئێستاش هەر کەسێک ئەم تاوانەی بەرامبەر کردووم من وەعد دەدەم بە گۆڕی مام جەلال با بێت بۆ لای من یا بچێ بۆ لای کاک باڤڵ یا بچێ بۆ لای مەکتیبی سیاسی بڵێ با بە پێم کراوە وەعدی شەرەف دەم نەک خۆم نایاڵم یەکێکی چیشی لێ بکات ئومێدەوارم توانی بێتم چوارچێوەیەکی ڕوون بە ئێوە بدەم و پرسیارەکانیشتان لەو چوارچێوەیە ئامادەم بڵام بدەمەوە فەرمون پرسیارەکەم شێوازی ژارپارتنەکەی خەڵک لای ڕوون بێت بەڵێ یەکەم سەبارەت بە ژێر خواردکردنم من لە ڕێگەی خواردنەوە پێم دراوە چەند جار پێم دراوە چۆن پێم دراوە کەی پێم دراوە ئەمەیان نایڵم چکە لە زمانی تحقیقایە دووەم سەبارەت بە کێشەی هاوسەرۆکەکان بە نسبەت منەوە دەمێکە وتوم ئا لێرە وتوم تو ساڵێک تریان بینمەوە ئەو ڕووشی دا بەداخەوە سەبارەت بە ئایا ئێمە دەسەڵاتی ڤیدۆمانەیە نەخێر ئێمە دەسەڵاتی ڤیدۆمانە بۆ ڕەتکردنەوەی بەو بڕیارە ئەوەی بەوردی ئاگادارین دەسەڵاتەکە لەلایەن سەرکردایەتی و مەکتێبی سیاسیەوە دراوە بە هەڤاڵ بافڵ و ئەویش ئەو دەسەڵاتی بەکارهێناوە ئەو بڕیارانەی داوە بەهەرحاڵ من جارێکیان تەعلیقێکم باوتم بەو برادەرانە زۆر حەزیان لە تەجوید بوو هەموویان تەجوید کران خۆشیانە ویان تەجوید کران ئەمە بەداخەوە یەکێتی وایی هات بەداخەوە جا بۆ مێژوو با شتێکشتان بۆ باسکەم کاتی خۆی من ئەمە یەکەمین جارە قسە لەسەر ئەماکەم لە دوای ئەوی کەم کاتی خۆی بڕیاریاندا من سڕکەن لەسەر کتێبی لە بری بیرەوەری بیرتانە هەمووتان وایە ١٢٤ ئەندامی سەرکردایەتی سیچلێکی غایب بوون باقیەکەی ئەکسەرێتیان بڕیاریاندا بوو مەلا بەختیار سەڕەکرێ باشتە سڕکرا بۆ ئاگاداریتان کۆمیدیەکە لە چیایە پێکەنیەکە لە چیایە پەیڕەوی ناوخۆی یەکێتی سڕیتیان نییە سەرکردنیتیان نییە باشە پەیڕەویەکەیان نەخوێنێتەوە بڕیاریانداوە سەرکردنیتیان نییە بڕۆن بیخوێنەوە پەیڕەوی ناوخۆی یەکێتی کە خۆیان پەسەندیان کردووە دەی فەرمووون
بەڕێزیان بەوەختە من مەلاڵام لە کورسان نیوز دوێنێ لە فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی وتت کە ژاپارکراوی تو کەسێک ژیانی پێوەرزای کردووە دەتەوێت بڵێم کەسێک چیە و باسی ئەوە بۆکەیەوە لە مەلێک گەڕاونێتەوە خەڵک دەوێت زانیاری زیاتری هەمووتەکانی زیاتری ئانی پرۆسەی ژاپارکردنیەوە بزانن پرسیاری دووەمم پلانی ئێوە دوای ژاپارکردنتان چیە ئانی بەناوەکدا بەنیازی چیە ئەگەر دەرفەت هەبێ پرسیاری سێنم هەند بێگومان دەمومش لەسەر پرسی ژاپارکردنیەوە باز دەکرێت ئەنیوە وەکو بەنیازی مەبڵەکان وەکو وەکو گومانەکە وەکو تەمومش وەکو دەو دەکرد ئەمە سیلاروێە بەڕێز مەلا بەختیار مانگە بۆ ئامان جیان مەبەستێک ئەم پرسی ژاپارکردنم کاتەدا دوورژێنێت فەڵکەکانی ئێوە چین بۆی ئەو پلانە یان ئەو ژاپارکردنی بەرامبەر ئێوە کراوە بسەرێت لەو ڕۆژانەیەمە هەموو بەڵگەکان بەڵاوکەین و بە زمانی ئینگلیزی تەرجمەشی یەکەین بە کوردی من باسم کرد پێویستیم بەوە نییە بەڕاستی سیناریۆ لەسەر خۆم دابنێم ئەوە هیچ پێویستیم پێی نییە ئەوانەی کە ئەو قسانەکەن بێگومان ئەوانن کە بە هیچ ڕازی نابنەوانە گردنیان ئازاد بێ سەبارەت بە ئەنجومەنی باڵا بێگومان من راپۆرتێکە نووسم ئەنجومەنی باڵا مەکتتەبی سیاسی سەرکردایەتی یەکێتی لەو راپۆرتە ئاگادارەکەم و ئەیانخەمەژێر بەرپرسیارەتی لێکۆڵینەوە لەم کێشەیە بەرپرسیارەتی وا بڕیاریشە بەم نزیکانە ئەنجومەنی باڵا لەگەڵ هەباڵ باڤڵ و ئەوانە کۆبوونەیەک بکرێت بۆی تاوتێ ئەم دۆخانە هەمووی بکرێت هیچ تەمومژێکیش لەسەر ژێر خواردنەکەنیە زۆر ڕۆشن و ڕوونە و ژەهنی خۆم و قەناعەتی خۆم و زانیاریەکانی خۆم چاواشە ناکەم بە مرەکەزی ئەزانم چۆنە و زانیاریەکانیش وا ئەگەێنم بە جیهاتی سەروی خۆم هیچ بە گومان ئاراستە سەرەکیەکەی زانیاریەکانی خۆم ناگۆڕم ڕوونە قسەکە بەڵێ بەڵێ بە ژیان قەزاری کەسێکم کە زانیاریەکەی داومەتێ نابتوانم ناوی بێنم دوێنێ شەو قسەشم لەگەڵ کرد دوو کەسن هەردووکیان وتیان پەیامەکەمان پێگەیشت زۆر سپاس بۆ وەفاکرد تۆشە دەر ئارام دیاری بە زۆر باس لەوەجەنگی دەستی هەبوو لە ژاپارکردنی واکە کەسی یەکەم بۆ لەو بارەتدا قسەم ئەوەیە کە ئەڵێم هەر کەسێک بوو بێ بش گیرێ هەتا نەسەلمێنرێ ئەوە من ناتوانم بە تاوانباری بزانم هەر کەسێک بێ ئەمە یەک و من ئێستا ئیشارەت بۆ کەس ناکەم چونکە ئەو کاتەی کە من مدەتی زەمەنی ژێر خواردکردنەوەکەم باس کرد ئەو کاتە مەسئولی دەزای زانیاری کەسێکی تر بووە کەسێکی تر بووە و معلومی شەکە معلوم کۆی شتەکان چۆنە بەڵام کەسێکی تر مەسئولی دەستگای زانیاری بووە و دەستگای زانیاری ئەم کاری کردی بێ بە یەک و دوو کەس نەکراوە ئەم کارە بەڵێ هەمومان لە ئێستاین ئێستا ئێستاە بینیشمان کە هەندێک لەو باڵەتانی باست کرد پێشبینیەکان وەڕازگاڕان بەڵام لە دوای هەشتی تەموو زۆر کۆمەڵێک چاکسازی لەلایەن بەڕێز باڵەتاڵەوانیەوە دەستی پێکردووە بە بڕای تۆ دەبێت چاهەنگاوێکی تر بنرێت لە ناوی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ یەکە تەواوکرا و دەستگیرۆی باڵەتاڵەوانی بۆ بە کۆتایی هێنان بەو پرسیاری دۆڵم بۆی هەستەکەن بەدەر لە بەڕێستان و بەڕێز باڵەتاڵەوانی و وەستا حەسەن من هیچ بەڵگەیەکم نییە بەڵام من پێم وایە ئەمەی بەرامبەر بەم سێزاتە کراوە کە ناوت هێنان هەمان ئەو هۆکارانەی کە ئەم سێزاتەی پێژێر خواردوو کراوە لای ئەو کەسانەی ئەو بڕێریانداوە هەمان ئەم هۆکارانە لە کەسێکی تر کۆ ببێتەوە دڵنیام هەوڵیانداوە کاری لەگەڵ خەڵکی تریشەو کارە بکرد ئەمە یەک سەبارەت بەوانەی کە کراوە لە دوای هەشتی تەمووز من پێم وایە پاکسازی کراوە چاکسازی جارە ماوێتی پاکسازی بە معنای ئەوانەی دەوریان هەبووە لە تێکچووی دۆخی یەکێتی و لەو دۆخەی کە لە هەشتی تەمووز و پێششتی تەمووز بەسەرێکێتی هاتووە بە دەسەڵات پێدانی سەرکردایەتی هەواڵ باڵ بڕیاری داوە بەڵام
چاکسازی لای من برنامه گۆڕانکاری هەمە لایەنەیە وەک گێڕانەوەی متمانەیە ڕخنە لە خۆگرتنە چۆنیەتی بەرنامەدانانە بۆ هەموو ئەرگانەکانی یەکێتی بۆ کادری یەکێتی من چاکسازی پرۆسەیەکی زۆر شەفاف و هەمە لایەنەیە بۆ یەکێتی ئێستا لەبەرەوەی ئێمە لە ئەنجومەنی باڵا پێ لەسەر چاکسازی داگری و ئەو پەڕی تواناشمانە خەینەکار هەم هاوکاری هەواڵ بابڵ بین و هەم هاوکاری مەکتیبی سیاسی و بەرادەرانی سەرکردایەتی بین بەڵام بە پێی بەرنامەیەک گۆڕانکاریەک ئایندەبینینێکی جوانتر ئێمە ئامادەن بچینە ژێرباری مەسولیت بەڵام ئاوها بەبێ بەرنامە بەبێ دڵنیابوون لە بەرنامەی گۆڕانکاری بێگومان ئێمە مناقشەمان زۆرە بێت بەڵێ دەستگای میدیایی کوێ؟ شارپرێس سەیەکەی لەسەرەوەی کە کەسێکی نزیک لە خۆت دانوسنگی بەڕاستان دەستیە بۆ لەگەڵ ئەو گروپەی کە حکومەتبار دەکردەوەی کە بەشێک لە سەرکردە باڵەکانی یەکێتی ژەهراوی پارکداوە ئەمە تاشان ڕاستە دووەم لە کاتی گەڕانەوەت بەڕاستان بازەوە دەبێت کە لە تورکیاوە گەڕانێتەوە بەشێک لە بەرکوسانی باڵای تورکیاتان بینین ئەگەر وایە بەرهەمی لە شەدانەکان چی بێت؟ یەکەم بەڵێ ئێمە ترانزیتمان نەبوو لە تورکیا دوو شەویش لە تورکیا بووین هیچ کەسێکمان نەدیوە لە تورکیا هیچ بەرپرسیارێکمان نەدیوە لە تورکیا خۆتان نەزانن سیاسەتی من چۆنە سەبارەت بە کوردایەتی لە هەر شوار بەشەکەی کوردستان لەبەرەوە پێویست ناکات شەرحی کەم سەبارەت بەوەی ئەو قسانەی پرسیاری یەکەمت بەڵێ ئەو کەسەی کە ناوی دێلێرێ لێرێ نزیک بووە لەم تاوانەی بەرامبەر بم لەو کەسانی ئەو تاوانانیان بەرامبەر بم کردەوە نزیک بووە بەڵێ بەڵام ئەونە خێڕیە ناوێری ئەو کارانە بکە مایکەکە بەسکە بەڵێ لە پەیامەکە نووسیمە یەکەمین لایەن ئەگەڕێمەوە بە حزبەکەی خۆم لە ئەنجومەنی باڵا بۆ مەکتیبی سیاسی بۆ سەرکردایەتی منشفینی سێمە مۆیە مایکەکەت بەسکەرەوە من خۆم هیچ پێنج کێلو دابەزیوم پێنج کێلوی دابەزیوم ئەگەر ڕەنگ و ڕێگوم جوانە لەلای ئەو خۆشەویستەوە دیارە چاوی جوانە سپاس دەستگای چی؟ بەرامان نەچڵی سەبارەت بە پرسیاری دووەم دووڵامت نادەمەوە سەبارەت بە پرسیاری یەکەم ئایا کەس دەستگیر کراوە ئەوەی من بزانم لەوانەی دەستگیر کراوە یەکێک لەوانە کاتی خۆی دزەی کردووە بە مەوزوعی ژێر خواردنکردنی من یەکێک لەوانە نەک لەسەر داوای من خۆی لە زمانی پرۆسەکەی دوای هەشتی تەموز و تاوانەکانی کە کراوە گیراوە بەڵام هەر ئەو کەسە من خۆم لێم زانیاریم لێ وەرگرتووە کە نەخشەی ژێر خواردنکردنی من هەیە پێش هەشتی تەموز گوتم بڵامت نادەبێت هەستم لە کەناڵی جەماوەتەوە من نەموتی بوو پرۆفسۆرەکە موتی پرۆفسۆرەکە تەقدیری وایە جینا هەوڵێکی زۆریاندا لە ئەڵمانیا لە تەحقیقاتی جینایی کاتەکەیشی بزانن وتیان زەحمەتە دەرەوەی عنی کوێ دەرەوەی کوێ
اخدي عدل وروني قالوا من هم دو مان جاري سفر هيك كم من بشار خالد كل اي شنو عمان شلون لعمان شار خالد كرام مسلم اول يعني اقدر سمان بس لك ولا اقدر هذه بنيرنا والله لا تحقيقها همو اقدر لا تحقيقها همو اقدر اقدر والله من بزاني اري قصد لك الله كم يسلم لا اقدر مدر هناوه نزيك وتمته ولا يقين والله بله. زوج من الاحتيال كأوقات الصلاة عرسي مع رزق سهل. نعم رخنا قد نجمع على. طبعاً رخنا قد. طبعاً في توصل برشلونة حكومة إعلان لأن السياسة لأن في السياسة في الخوري في المجتمعات كل سنة يأكل في زوج ولا في. الله من هم كذا كأوقات الصلاة يعني. لناوی چیتی لگل د صلاتیش من رخنم بر دوامه او تلو پیامش نشیم. دونش ل کنگره روزنامه نزدیک قسم کرد. استش ایلم ام هریما من الان ام هریما بکو بیل بیلی شو به پاریزی. است کلم کنگره لیب ما. بزنم دولتی کی داعش کرد یعنی داعش یعنی ریزی کیتر پلماری هریما دامن فیش مرگم و برگری کردن. ولیم چاول کم کرکاری حکومت پوشم ابد. چاو لکم کورکانی یکیتی پوشم ابد یعنی اصلا مسئولیت اوی چاو نپوشی نک مسئولیت اوی کوی لبی و پلو پایا او سیاستی ملا پارستنی حریمی کردستان برخنه لگردنی کم کورکان فتشا من آدیر لناس کرد لچی کرد؟ ناس کرد ناس؟ کرد یعنی عربی ناس کرد؟ بله بله باشی عربی معنی ناز نیست. بله بله. کمان مسلمانی. دمید دو پرسیار دیگه. دمید که منوی لعنتی عراقی و او کار بس کار بدستانی بغداد و سفارتی و دو نفر سخت دست امبابتا و دومیش دمید دوی که هورم تا گشاد پرسیاری شما کمالی لبیم. با جوش کل داده. ما وی آیا لعنتی بغداد لعنتی عراقی چند دست امبابتا لگو دیوست دبابتا شما کمال و باست دل لگو. خب یشم نبود تا آنی چی بله. اوی یک دوم دوام بله وزارتی ناخوی عراق هاتو تصرخت و تحقیق نو موضوعی منکا و کاتی خویشی یک اگل دزگاکانی هاولگری عراق زانیاری جوانی دائمی لسر موضوع جا سیری تراجیدیا بکن، سیری بدبختی بکن لنا حزبکی خود جایر خواردو بکری هاولگری عراق فیم علا آگر لخوبی ناتوانم بلم، ناتوانم ازانه طلاق آیا کی انجامی نیشنه را گره که کی بود چون بود؟ بله، ولی یکم سبارت به پاریج زمینی کن من یک ذره فشیمانیم لو قصه یک کردومه لو قصه ایش که کردومه اوتو من لنوته و تا جوت دزن لو قصه ایش که کردومه اوتو من مسئول کن کم بدزن توزی خلق تیر کن یک ذره لی فشیمانیم او ازا چواتی او رخرانه که من همه و بلگری کردن لخلق که موچینیه که جیان بکول مرگیه چه تسد و ابینی و صدان و هزاران گجبان کوچکان و دروی ولات ابن با فیخوری دریاکان و قشکانی دریاکانی دنیا لبر و پشمانیم لو قصه سبارت با خالی دوام چی بود هز سبارت با مزار امام جلال و البافل پیشنیاری کرده بود بی خوی ازاده لکو ای کاری که بلان با نلن استقلالی مزار امام جلال با او کراوه عطفی خلق راب کشن من قصه کم براز زانی هنامه ایره لجنه دوانه بلاو کرایو که چیتی دی کورلینوی هیا و لجنه هیا خوشم سبی یا دو سبی راپورتیان بودم سبی او دعوایا لو پیامن و سراوه کلنه جناب ده
اختيار سرطان سواز بان برفتا يوعدان من شكل مدوز باجبن من شهر الله محمود لفولتيك بريس اوه فولتيك؟ فولتيك بريس بريس دولا بو همان رونا كدادگا كان لروشلاتي ناوراز با لهجموني دا صلاة الحزب بدرني نمونش هلبتا بو امزورة او تالا لبنا عمرتي بحريري تيرور كراو تا استاجدادگا برياري كبريك و تاي ورنقتوا وري قرت وري قرت وري قرت اجراءات ناتو همان شيء واجر سيري تركيا شبين همان دوخة من يرد هذا ما يخبر سيكا آية لم تنسي اي ودا هاتشن اجري فانا عبر نظر بعد جاني بولو كتانيا او بسياري اجمع بسياري اجمع مشم اوية كا هاتشن لليوم بو قناري استايي كي تيغرينجا آية لليوم دا شيتا شوان شيء اوشاك سازياني كي ايو باس بانتر بلى يا كم سبارت بدادگا من لو پیامش انسیوم ما هو دارم دادگای کردستان بزنن ما کیسی که علاقه به شخصی منو خلقی تروانیه علاقه به کاملا قیم و مبادئ و اچی نتوایتی و هی یعنی ما کیسی که خراب ها جواز لو کیسانی که تایست شو تبدمیان بیگو معنی ما ایش منویه که مجال دادگای کردستان شکل کن سکالا بکن بلا امرایوششم بدروی ولاد کردوه لچو ولاتیک اتوانم ام کیسا با باشتری لما روشون بگرم بر بو اوی که فعلا اجراءات بکره لن باره او اما یک دوام با سفارت عراقی شموتو ام راپورتیان با تصدیق کردوم سفارت عراق ام راپورتی پزشکی خستخانه بیوانسیان با تصدیق کردوم با اوی لهر دادگاه یک شکال کم راپورتکم بررسمی لیور بکرم لیور بکرم اگر هاتو دادگاه کردستان ام کاری وکو پیویست نکر بیگو من هانا بو بغداد اوش سودی نبود که اجگا واش نه رنگ سودی شیه بیه او که تهانه بایی چکل دولت کنی داره واقعا بله فلی نام با پی او پیروی ایمه نوسیو مانه نازم مانه چیه نوسیو با پلی نام براست با پی او پیروی ایمه نوسیو مانه که تی قوی ده صلاتی کما یو دارم اخو ام سر کدهیتی ایسا اتوانی دانشیه چکا کنگره برگه ده صلات ینداو با پلین با سرکدایتی اتو انن ده صلات پلینوم زیاد کریستا بو اگر کنفرانس یا کنگره زحمت به پلینوم کی ده صلات زیات پی دراو بتوانی او چاک سازی بکا کم عرض کردن بله همان لیل، همان کسی بلال، همان کسی وراس افراد یا خود برمشانو بلان چه کسی تجاوه بود سیاری کنم سبارد با او گوران کاریانی خود بود پاکسازی هم پاکسازی بنام کنید یا آیا من وقتی دوی او بوداوان دیسان پیشنیاری ابه یا رخنی ابه دلی که دیسا که امانت که آواز دمه بینه امرده یا برمشانو پاکسازی کنم شوی نکوارم ورده ورده شوی نکوارم یکم بپی معلوماتی گشتی من بله همان سرچاوی زهره بلان با کسایتی جواز کراوه چون کراوه اوی بافل بو منی جراوه توا جواز لوی که برانبر بمن کراوه اوی برانبر بمنو وستا حسن کراوه یک سرچاوه یا بلان اوی وستا حسن کم فریای کوتون برانبر بمن زورتر فریام کوتون هر اوه دیر دونه وستا حسن خوشی بازی کرد سبارت با چاک سازه که شاکسازی ونیا شاکسازی که من جونه برای برزم شیخ جعفر هاد بولم لنیایت ام حفته انجمنی بالا لگل ها بال بابل او یکو ببیتا و من امرو بیانی چاوران اکم بدم برنامه کوبنوکا چیه برنامه کوبنوکا پیوندی با گوران کارکانو با شاکسازی کانو با تیگیشتینی هر دولاوه ها من اچم با کوبنوکا لوی ازانم چونه بیو چون نبی اگر بودن خواردن او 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 موضوعی چی داره؟ پاکسازی که به پی توانکان یا به پی تیکدانکان که کرده او مرنی راضی بود. بلام چاکسازی براستی بود دکاری زور زور کیا. من بس به حالی خوم یعنی پیام وای اما تی بی سیاسی لبی یک حقیقتیه بگایش اویا تا اس چاکسازیان پی نکرده ولی نمیشد. اما گرینگ بیزانن و اما بو تعنیه اما بو اویا زمینه خوش به بوی لیک تیاب کنی، لیک تیاب نگین مترسیه بو سری چیزی. بله، زور سپاس با هم لایکتان. بله، ما و. بخش من. روز و و و روز بو او کسانی که بنای آرام کردستانیه و ایوبون
ماله برا با فرمو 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 چکم شکایتم لیه کردون او پیجی که براستی یعنی یکمین پیجا که زور نامسئولانه تعاملی لگل ام کسی من کرد وشته که کبرایی که بلاو کردو برای آرام کردستانی من نیناسم هم لپیجا که شکایت کم هم لآراما که شکایت کم براستی نه پیجا که آراما نه آراما که آراما روز نیوز آژانس ها جیان بود اما جیان جیان هر دمه ای والا نه مدا من نه من من کرد تو دم من تا دم عکس بیه بله بله به عنوان یه مکان نورو برو دراوزه یا در وی چتی حزب دی که به کاریگری نصب چه شناو کو یتان یه چتی جار خوردنی ورسانه والله دنیا وایلی تو تو نتوانی بی فاکتری کاریگری در چی بیت همو دنیا وایلی تو ممکن نیه تو بلای من نتوانم همو درگاه کن لخوم داخم هیچ کاریگری که دورو برم لسر نبی کم یا زور بله فرمو فرمو بالعربی احچی اش اتفضلی من تنها یک پرسیارم هیا آیا بلستان مسئله شهر خوارنکتان گمان تا تیلن کسیف ولا شخصیف و تو اوی کبوتا یک نابو اجلاعاتی او برامبر او کچیف یا ورکاری چیزی زیاد کبری ولی یکم من گمان فلا گمانم هیا یه گمان نیم ملا هم گمان من لسر گمان نتوانم بریاد بدم گمان کانم اگه اینم بلگا کانم اگه اینم زانیار کانم اگه اینم باب زاین تحقیق علی چی امش اون کسی که این نین یعنی به دسالات و به ازمون و به توانه نین ها یعنی بلین والا ام کیسه با آسانی واجیلی بینیم قانون چی قرار ده اوه بیده چه ماده یک لقانون اما پیلان کتنی پیشو خد بریال لیدراو سبق الاسرالی تیعی اما یعنی اما جنایتیکا سبقی اسرائیلی تیا یعنی پیشتر دانشتوی بیر لیکلو تو برنامه بودانه و بریار داوا امرازکانی جه بجه کردنکانی دیاری کردو و سپاندو تا اما تونترین سزای قانونی در سلام نک بر رکو تروی داویه فضلی سید اختیار السلام علیکم تسیل عماد من باریه العراقیه طبعا من حق جمهورك ومتابعيك اصدقائك ومحبيك بعموم العراق والعالم اللي يعرفون الحقيقه عبر اعلامكم عبر لسانك ايضا لذلك نوجه لك سؤال يعني بعد ان ثبت بالمستندات وقوع عمليه التسمم يعني هل هناك خطر على حياتك مره اخرى في المستقبل والى من توجهون اصابع الاتهام هل هناك تخوف ايضا حتى هذه اللحظه ما هي خطتكم المستقبليه سواء الشق الحزبي او الشق القانوني او القضائي شكرا اولا شكرا للاخباريه العراقيه وللمستمع العربي الكريم أنا من برلين شنو أتابع بينه الشرقية والإخبارية العراقية كانوا يبثون إخبار حول قضية التسمم والمسائل أشكرهم شكرا جزيلا وأشكر اهتمام سادة مسؤولين بالعراق بقضية التسمم عدة من السادة الكرام خابروا وسألوا عن صحتي من شخصيات كبار ما أريد أن أذكر اسم أي من عندهم خوفا من نسيان أسماء أخرى نعم نتيجة التحقيق ثبت بأنه متسمم من جهة معينة ونتيجة التحقيق وصلت إلى حزبي أول طرف قيادة حزبي أول طرف والآن هو في مجريات التحقيق هذه الأمور وبالتأكيد هناك أدلة أخرى دامغة شرحت بأنه تقرير البروفيسور الذي أشرف على علاجي في برلين كاتب تقرير منذ اللحظة الأولى دخولي المستشفى إلى لحظة الوداع كل هذه الأمور تفصيلا باللغة الألمانية وباللغة الإنجليزية وإن شاء الله عن قريب العاجل سوف نترجمه إلى اللغة الكردية واللغة العربية أيضا ننشره لا أريد أن أستبق الأمور بالتأكيد نتيجة التحقيق تنثبت بأنه أي إنسان وأي جهة
مسؤول مباشر حول هذه الجريمة النكراء بالتأكيد سوف نعلنه ونطلب الإجراءات القاسية اتجاهه. أولاً الحمد لله على السلامة شكراً على الجميع يتقبل القضاء وأنتم كذلك.